سلطان ابي برزان برباني امر الاستيماني برپرسي پاسوان تابت كاني جلال طلباني سركمان العراق لمالكي خويدا كجراو شنواري دو في شك بسري ويتي ببي اوزان يارياني دست ان ارتي كوتون كاجمير چواري سر لباني امرو چون چك داريك چونتا سر مالي عقيد سروت حاجي رشيد برپرسي پاسوان تابت كاني طلباني وكشتويانا سركوت احمد بوتبيجي بوليس استيماني با ان ارتي راجيان رداوكا لمالی پاسەوانەکە ڕوویداوە دوو فیشەک بە سەریۆیەتی وتیشی تیمی بەڵگی تاوان چوونەتە شوێنی ڕووداوەکە و وتەیان لە هاوسەری کوژراوەکە وەرگرتووە. سەلەبیانی ئەمڕۆ وەفدی دەنووسانکاری پارتی بە سەرۆکاتی نێچیروان بارزانی بەجیا لەگەڵ یەکگرتووی ئیسلامی کۆمەڵی ئیسلامیدا کۆبووە و هەر ئەمڕۆ لەگەڵ بزوتنەوەی ئیسلامیدا کۆ دەبێتەوە. دوای کۆبوونەوەی لەگەڵ یەکگرتووی ئیسلامی نێچیروان بارزانی ڕایگەیاند یەکگرتووی ئیسلامی مەرجی قورسی نییە و ئاشکراشی کرد ئەم کۆبوونەوانەش تەنها بۆ باسکردنی هەڵەگەشتیەکانە و دواتر لیژنەی هاوبەش دروست دەکەن بۆ چوونە وردەکارەکانەوە. پەرلەمانتارێکی بەدەپا ڕایگەیاند دەبێت پارتی ئەوە قبول بکات کە ڕێبازی ئۆژەلان لە خۆرئاوای کوردستاندا باڵادەستە. نورسەڵ ئەردۆغان پەرلەمانتاری پارتی ئاشتی دیموکراتی بەدەپا ڕایگەیاند مەسعود بارزانی لەگەڵ ئەردۆغان بەردۆخی خۆرئاوای کوردستانیان هەڵسەنگاندووە. وتیشی بارزانی دەیەوێت ئەو پێگاتەی لە خۆرئاوای کوردستاندا دامەزراوە دوا بخرێت و ڕێگەی لێ بگرێت. بۆ ئەمە بەسەش بارزانی داوای هاوکاری لە ئەردۆغان کردووە. وەزارەتی کاروباری کۆمەڵایەتی ڕایگەیاند لە سەرەتای مانگی داهاتووەوە مامەڵەی خاوەن پێداویستی تایبەتەکان بۆ وەرگرتنی مووچە دەست پێدەکاتەوە. بە پێی هەواڵێکی ماڵپەری وەزارەتی کاروباری کۆمەڵایەتی لە سەرەتای مانگی داهاتووەوە لە سەرجەم بەڕێوەبەرایەتی گشتیەکانی وەزارەتی کاروباری کۆمەڵایەتی لە شار و شارۆچکەکانی هەرێمدا دەست دەکرێت بە وەرگرتنی مامەڵەی ئەو کەم ئەندامانی تا ئێستا مووچەیان نییە. سەرچاوەیەک لە وەزارەتی ناوخۆی عێراق ئاشکرای کرد ئەمڕۆ حەوت تەقینەوە کە لە ڕێگەی ئۆتۆمبیلی بمبڕشکرا و بۆمبی چێنراوە ڕوویاندا شاری بەغدایان کردە ئامانجوو. بە هۆیانەوە ژمارەیەک زۆر لە هاوڵاتیان کوژران و بریندار بوون. سەرچاوەکە بە مەداپرێسی ڕاگەیاند کە سەلەبیانی ئەمڕۆ ئۆتۆمبیلێکی بمبڕشکرا و لە ناوچەی عامل لە خۆرئاوای بەغدا تەقیوەتەوە بە هۆیەوە کوژرانی چوار کەس و بریندربوونی یانزەی تری لێکەوتەوە. وتیشی دواتر ئۆتۆمبیلێکی تر لە ناو پارکێکی ئۆتۆمبیل لە ناوچەی تۆپجی تەقیوەتەوە و لە ئەنجامدا سێ کەس کوژراون و حەوتی تریش بریندار بوون. وەزیری دەرەوەی عێراق ڕایگەیاند هەرێک لە عێراق و سعودیە پێویستیان بە یەکتر هەیە و حکوومەتی بەغدادیش خوازیاری بەستنی پەیوەندیەکی توندوتۆڵە لەگەڵ حکوومەتی ڕیاددا. لە کۆنفرانسێکی ڕۆژناوانیدا کە لە کووەیت ئەنجامیدا هۆشیار زێباری جەختی کرد دانوستان و چارەسەری سیاسی تاکە ڕێگەیە بۆ کۆتایی هێنان بە قەیرانەکانی سووریا وتیشی مەرجی پێشوەقت هیچ چارەسەرێکی لێ ناکەوێتەوە. هۆشداریشیدا لە بەردەوامبوونی شەڕ و پێکدادان لەو وڵاتەدا. کۆمیتەی مافی مرۆڤی سەر بە ڕێکخراوی نێودەوڵەتی لە 68مین خولی دانیشتنی خۆیدا حکومەتی ئێرانی بۆ جاری دەیەم وەک پێشێلکاری مافەکانی مرۆڤ ناساند. ئاژانسەکانی هەواڵ لەو بارەیەوە بڵاویان کردەوە لە 68مین دانیشتنی کۆمیتەی مافی مرۆڤی سەر بە ڕێکخراوی نێودەوڵەتی کە لە شاری نیویۆرک بەڕێوەچوو 83 وڵات بڕیارنامەیەکی هەندش بە ئێران پەسەند کرد کە تێیدا هاتووە حکومەتی ئێران لە وڵاتەکەیدا مافەکانی مرۆڤی پێشێل کردووە. سەرۆکی ئەمریکا ڕایگەیاند کە تا ئێستا ئاشکرا نەبووە کە ئایا وڵاتە زلهێزەکان لە دانوستانەکانی ئەمڕۆدا دەگەنە ڕێککەوتنێک لەگەڵ ئێران سەبارەت بە پرۆگرامە ئەتۆمەکەی. جەختیشی کرد هەر جۆرە ڕێککەوتنێک لەگەڵ تاران دەبێت ڕەزامەندی هاوپەیمانەکانی ئەمریکا وەک ئیسرائیلی لێ بکەوێتەوە. بارەک ئۆباما ئاماژەی بۆشدا کە ئەگەر دانوستانەکانی گروپی 5-1 لەگەڵ ئێراندا ڕێککەوتنێکی لێ بکەوێتەوە ئەوە ڕێگە بۆ لابردنێکی دیاریکراوی سزا ئابوریەکانی سەر ئێران خۆش دەکات. بەڵام ئۆباما دوودڵی خۆی پیشاندا لەوەی دانوستانەکان ڕێککەوتنی لێ بکەوێتەوە. شاد و بەختەوەر بن.